ئێمە لە قەزای پێنجێن هەستاین بە دروستکردنی دو تیمی تایبەت بۆ ڕوبەڕووبوونەوەی ئەم نەخۆشیە. تیمی یەکەمان پێکاتوو لە تیمێکە ئیشیان بە شێوەیەکی گشتی هۆشیارکردنەوەی هاوڵاتیانە لە هەموو ڕووویەکانەوە. ئەم ڕۆژەتەوەم بڵێم یەکێکە لەو ڕۆژانی کە دامەناوە وەکو شێوەیەکی کردداری کە زۆربەی زۆری شوێنەکان گەرمی بۆ مەسی هۆشیارکردنەوەی هاوڵاتیان و ڕێنمایی پێدانی ڕێنمایی تایبەت بە چۆنەتی شێوازی خۆپاراستنەوەی نەخۆشیە. تیمی دووهەمیان ئیشی تیمی دووهەمیان بریتی بوو لە ڕشاندن و پژاندنی دەرمانی دژە ڤایرۆس کە دەرمانی فێرکۆنە. ئێمە وەکو ڕێکخراوەکەمان پێمان خۆش بوو کە هاوکاری ئەو تیمە بکەین کە دروستکراوە بۆ ڕوبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا. ئەو چالاکیکی ئەمڕۆ ئەنجامی دێن پێک دێ لە هەندێک تەعقیم کە تەعقیم ڤایرۆسە و دەستکێش و ڕێنماییە.